ئەفەرمێ ابن القیم ئاگات لێبێ سەهمی شەیتان بۆ دڵی ئینسان بریتیە لە چاوی، بریتیە لە نەزەری حەرام. ئەگەر چاوەکانت گرت زاڵ بووی بەسەر شەیتانە و سەهمەکانی شەیتانت شکاند، تیرەکانی شەیتانت شکاند. سێهەم ئەفەرمێ ئاگات لێبێ دڵ پێویستی بە هاوەڵێک هەیە، هاوەڵەکە بریتیە لە اللە جل جلالە. ئەگەر بێت و چاوەکانت بڵاو کەیتەوە هەموو دەقەیە سەیری ئەملاولا کەیت و ئەنواع سوڕە ببینی، ئونس لەگەڵ خوایە کەم ئەبێتەوە، پەیوەندیەکەت لەگەڵ ئەوا کەم ئەبێتەوە، وێنەی تر یەتە ناو دڵتەوە تێکت ئەدا، پەیوەندەکەی بەینی تۆ و خوا جل جلالە لاواز ئەبێ. چوارەم ئەفەرمێ دڵت بەهێز ئەکا، دڵت خۆش ئەبێ کاتێک کەوا چاوەکانت ڕائەگری. پێنجەم ئەفەرمێ نورێکی زۆر تایبەتی رب العالمین هەیە، ئەگەر ئینسان چاوەکانی نوقان لەبەر خاتری خوا نورەکە ئەکەوێتە دڵی، چاوەکانی کردەوە نورەکەی ئەکوژێتەوە. چەنێک ئەم نورەی ئێرەت کوژایەوە خەتای چاوتە.